گریچوری دانانی پارێزگاری کی نوێ بۆ کەرکووک ناکۆکیەکانی نێوان پارتی و یەکێتی قوڵتر دەکاتەوە بە جۆرێک گێستا یەکێتی هەوڵێکی تاگلایەنی دەست پێکردووە بۆ ڕازیکردنی پێکاتەکانی تر کارگێڕێکی مەڵبەندی کەرکووکی یەکێتی دەڵێت تورکمان لە پرسی جێڕانەوەی ئەو پۆستا بۆ یەکێتی هاوڕایەنە ئەگەر پارتی نەهاتە و ئەوی نەکە دەبێت هێزەکانی کەن چاوەڕوانی ئەوە نەکەن بەڵکو دەبێت لە بە ئاراسی کە کارکەن بە ئاراسی ئەوەی لەگەڵ هێزە سیاسیەکانی تری عراق بە تایبەتی هەردوو پێکاتی عەرەب و تورکمانە و زائیدن هێزە سیاسیەکانی تری عێراق ئەگەر کورد و تورکمانی یەک بن لەم بابەتەیە پێم وابێ ئەتوانن چونکە بە لە ڕێک تاکو ئێستا ئەو گفتوگانی کە کراوە لەگەڵ کووردا کردویانە لە بەغاو لە جێگەکانی کە تا ئێستا هاوڕابوونە لەسەر کۆمەڵێ پرسی پارێزگار دوای بێئومێدبوونی لە گەڕانەوەی پارتی بۆ کەرکووک یەکێتی لە هەوڵی ئەوەدایە پێکاتەکانی عەرەب و تورکمان ڕازی بکات تا ڕێژەی یاسایی ئەنجومەن تەواو بکەن پێکاتەی تورکمانیش لەگەڵ ئەوەی ڕەتی دەکاتەوە ڕێکەوتنی لەگەڵ یەکێتی کردبێت پێشی وایە پارتی لەسەر هەوڵی تاگلایەنی یەکێتی بێدەنگ نابێت و گفتوگۆکان ئاڵۆزتر دەبن لە بنەڕەتدا ئێمە وەک پێکاتەی تورکمان پێشنیازی ئەوەمان کردووە پۆستی پارێزگار تا هەڵبژاردنی ئەنجومەن بە شێوەی دەوری لە نێوان پێکاتەکان ئیدارە بدرێت تا ئێستا هیچ لایەنێکی تورکمان بۆ ئەو پرسە لەگەڵ یەکێتیدا نەگەیشتۆتە ڕێکەوتن ڕەنگە بە شێوەی زارەکی و لەسەر ئاسی شەخسی قسەکرابێت بەڵام ئەستەمە پارتی لەم پرسەدا ڕۆڵی بینەر ببینێت هەر ئەم بابەتەیە کە وای کردو هەڵبژاردنی پارێزگارێکی نوێ بەرەو ئاڵۆزی زیاتر بچێت پێکاتەی عەرەب ئەستۆپاکی خۆی لە دانانی پارێزگارێکی نوێ نیشان دەدات و پێی وایە ئەوە پارتی و یەکێتیە لەو پرسەدا ناکۆکی قوڵیان هەیە بە بۆچوونی ئەو پێکاتەیە ئەو پرسە هێندە ئاسان نییە چونکە وڵاتانی هەرێمیش دەستێوەردانی ڕاستەو خۆیان هەیە تەنها ئەنجومەنی پارێزگای کەرکووک دەتوانێت پارێزگارێکی نوێ و جێگرەکەی هەڵبژێرێت بەڵام ئێستا ئەنجومەنەکە پەخراوە و قسەکان لەسەر ئەوەیە چۆن ئەم ئەنجومەنە کارا بکرێتەوە و ڕێژەی یاسایی تەواو بکات دان بەوە دادەنین کە مانەوەی پارێزگاری ئێستا کاتیە و لە ئایندەیەکی نزیکدا پۆستەکەی جێدەهێڵێ بەڵام ئەوەی جێگای تێبینیە تا ئێستا لایەنەکان بە تایبەت یەکێتی و پێکاتی عەرەب نەگەیشتوون بە هیچ ڕێکەوتنێک لەم پرسەدا پێمان وایە ناکۆکیەکانی نێوان پارتی و یەکێتی ڕێگری تەواون لەبەردەم هەڵبژاردنەوەی پارێزگارێکی نوێ بابەتەکان هێندە سادە و ئاسان نین تەنانەت وڵاتانی هەرێمایەتیش قسەیان لەم پرسەدا هەیە پارتی و یەکێتی ناکۆکیەکانیان لەسەر کۆمارەوە دەگوازنەوە بۆ کەرکووک پێشتر عەدنان کەرکووکی و تەبێژی ئەنجومەنی سەرکردایەتی کەرکووک گەرمیانی پارتی یەکێتی بەوە تۆمەتبار کردبوو کە لە پێناو بەدەستهێنانەوەی پۆستی پارێزگار سازشی زۆری بۆ عەرەب و تورکمان کردووە سۆران عەبدولکەریم KNN کەرکووک